ڕایحەی گوڵینە. تەبعەن زۆر زۆر نامەی دەنێرن لەسەرەوەی جیابوویەوە یان نا، زۆر شتی دەنووسن. ئەمە جیابووینەوە و تەواو بوو. ڕجاء یانی احترامی ئەو شتە بگرن کە ئێستا ئەمە تێیداینە و ئەو کەسانە ئینشاڵڵە دڵیان زۆر خۆش بی کە ئەوەندە دوعایان دەکرد کە دەیان کوت جیابنەوە ئەو شتانە، بەس دیارە هەموو شتێک خێری تێدا بووە. و کە بە بەردەوامی نامەتان دەنارد ئێستا دەتوانن ئێستا هەر بەردەوام بنەوە بەرەوەی ئیڤانە نما، بەڵام باوەڕ بکەن هەر هەمووتان ئەوانەی کە وهاتان دەکرد دەزانن لەگەر هەر هەمووتانم. یانی رەمەزانە لۆ خاتری ئەو رەمەزانەی دەڵێم پێتان بە هەمووتان حسبی اللە و نعم الوکیل لە هەر هەمووتان خوا حەقی کەس لەسەر.